سڵاو و ڕێز هاوڕێیانی هێژا، هیوادارم باش و تەندروست و سەلامەت بن لە هەر شوێنێکی دنیا. ئەو کابرای لە تەنیشتم هەیە ئەوە ناوی مستەفا جەجەلیە. ئەوە یەکێکە لەو تورکە فاشستانەی کە لە 2018 لە بۆ دڵخۆشکردنی ئەردۆغانی لەگەڵ کۆمەڵێک هونەرمەندی دیکەی تورک بۆ داگیرکردنی عەفرین مارشێکیان دانا، گۆرانیەکیان بڵاو کردەوە بە ناوی مارشی تورکی بۆ داگیرکردنی عەفرین. ئێستا ببینن کوڕە هەرزەکارەکەی مەسرور بارزانی لە 2022 لە بۆ ئاهەنگی دەرچوانی زانکۆی ئەمەریکی لە دهۆک ئەو مستەفا جەجەلیە هینایە لەوەی ئەردۆغان و یانی بە کوردەکەی مەسرور بارزانی کوڕەکەی و ئال بارزانی هیچ شتێک لە دەست نادەن بۆ دڵخۆشکردنی ئەردۆغان و دار و دەستەکەی. یعنی بە کوردەکەی مەبەستی ئەو ڤیدیۆی من ئەوەیە ئەوانە بە هەموو خەڵکێک دەرێن جاش. باشە کاکە ئەو گریمان هەموو خەڵک جاشە بەس ئەنگۆ جاشایەتی بۆ دەکەن. ئێوە داگیرکاری نییە لەسەر کابرا هاتیە لەسەر داگیرکاری خاکی کوردستان مارشی نەتەوەیی لە بۆ تورک دەرێ ئەتش دەینی لە وڵاتەکەی خۆت دنیایەک پارەشی دەدەی گۆرانی دۆبرێ لە بۆ ئاهەنگی دەرچوانی زانکۆی ئێوە جاشایەتیە ئەوجە کۆیلەکانیش شەو و ڕۆژ دەمە خڕ دەبنەوە بەمە دەرێن جاش. کاکە ئەوە جاشایەتیە بەمە مەرێن جاش بڕۆن بە بەرپرسەکانتان برێن کە پارەی ئەنگۆ بەفری لە خەتم قسە بەمە دەرێن ئەو پارەی گۆ دەدزن دەدەنە ئەو فاشستانە لەوەی بێن گۆرانی برێن و پارەی پەیدا ئا ئەوەیە جاشایەتی خۆ جاشایەتی هەر ئەوە نییە جاشایەتی ئەنوا ئەشکال نەوعی هەیە ئەو یەک لە جۆرەکانی ئیتر بە هیوام ئەو کۆیلانەی کە بەفری لە خەتن قسە بۆمە دەرێن بەسەر خۆیان بێنەوە ببینن کێ جاشە ئەمەیان ئال بارزانی.